دەمێ بە ئێوە بڵێم خوشکبرایان کردنەوەی ئەم خەستەخانانە دانانی بەردی بناغا بە تایبەتی لەم کەش و هەوای سلێمانیا پەیامێکە. ڕاستە دەمێک بوو بڕیارمان بوو، دەمێک بوو بەرنامەمان بوو ئەم کارە بکەین، بەڵام لەم تەوقیتە خۆی لە خۆیدا پەیامێکە. جەوێکی بارگژی شارەکەمانی گرتۆتەوە، جەوێکی پرچێشمە چێشم ڕووی کردۆتە ناوەندی ئەم شارە، و دوور لە ئەوساف و دوور لە پەیامی سیاسی من دەمەوێ بڵێم هەمووەکو سەرۆکی حکوومەت وەکو کوڕێکی ئەم شارە، واتوانم بڵێم تا ڕادەیەکی زۆریش تەعبیر لە ئیرادە و لە خواست و لە ویستی زۆربەی زۆری ئەم خەڵکی ئەم شارە و ئەم وڵاتە دەکەم. دەبێ بڵێن ئیتر نابێ لێگەڕێن خەڵکی جێرە شەوێن ئاژاوە لەم شارە بنێتەوە و ڕێگری لە بەرنامەی ئاوادانی ئەم وڵاتە بکەم. جێرشەمان هەیە، گیرۆگرفتمان هەیە لە هەموو سیستەمێکی دیموکراسیشدا، حکوومەت هەیە و ئۆپۆزیسیۆن هەیە، و حکوومەتی کوردستانیش وەکو هەموو حکوومەتەکانی تری دنیا بە هەر باشەکەشیانەوە خاوەنی کەم و کورتیە، گلەیمان لەوە نیە. گلەیی لە حکوومەت ڕەخنە گرتن لە ئەدایی حکوومەت و فەرمانگەکانی حکوومەت کارێکی زۆر ئاساییە، بێ کێشەیە، و بەڵام لە چوارچێوەی قانون و لە چوارچێوەی دامەزراوە شەرعیەکانی ئەم وڵاتەی ئێمە، ئێمە هەمووی ساڵێک و چەند مانگە نیوە هەڵبژاردنێکی گشتیمان کرد بۆ پەرلەمانی کوردستان. لەو پەرلەمانەدا توێژێکی گرنگی ئەو پەرلەمانە ئۆپۆزیسیۆنی لێ دەرچوو، ئەو ئۆپۆزیسیۆنە دووبارەی دەکەمەوە دیاردەیەکی زۆر تەندروستە، دیاردەیەکی پێویستە بۆ پێشکەوتنی ژیانی دیموکراسی لە وڵاتەکەمانە. پاراستنی ئەو ئەزموونە دیموکراسیە چەند ئەرچی حکوومەتە بە هەمان شێوە ئەرچی ئۆپۆزیسیۆنیشە، دەستاو دەستکردنی دەسەڵات پرینسیپێکی سەرەکی گرنگە ئۆپۆزیسیۆن لە هەڵبژاردنی ئایندا لەوانەیە دەنگ زۆرتر بێنێ کەمتر بێنێ، بەڵام لە ڕێگەی سندوقەکانی هەڵبژاردنەوە و لە ڕێگەی دەستگا شەرعیەکانەوە هەوڵ بدەین چارەسەری کەم و کورتیەکان بکەین و برەو بە ئاوادانی و پێشکەوتنی وڵاتەکەمان بدەین. بۆیە بەبێ دوودڵی دەڵێم ئەوەی ئەو ڕۆژی پێنجشەمەی لە سلێمانی ڕوویدا کارە ساتێکی جەرێکبڕ، بێگومان ناکرێ هەروە بە ئاسانی بەسەریا تێپەڕین. من ناکەومە ئەوەی ئەحکامی موسبەق بڵین ئەمە بە بەرنامە ڕێژی و بە پیلانگیێڕی و بە واو بە واو بە وا، بەڵام واقعەکەیە لە وڵاتەکەی خۆمان بەبێ دوودڵی من باسی دەکەم. جەویەک هەیە بە تایبەتی لە کەش و هەوای سیاسی، لە کەش و هەوای ئیعلانی و قسەشم بۆ دەزگاکانی ڕاگەیاندنە، کەشێکی متەوەتر، کەشێکی زبر گرش کە کاری نەخوازراوی لێ دەکەوێتەوە و کاری ناجۆری وای لێ دەکەوێتەوە. هاندانی گەنجانی ئەم وڵاتەی ئێمە بە هەر بیانیوەکەو بێ بۆ ڕق و چینە و ئاژاوەنانەوە و ئاژاوە جێڕی سەرتاپا زەرەرە بۆ هەموو خەڵک، تەنها و تەنها بۆ حکوومەت ناکە بەرپرسە لە ژیان و ئەمنیەتی وڵاتەکەمان، بەڵام بۆ ئەم ئەزموونە بۆ ئێمە کارێکی نابەجێ و ناڕەوایە. ئێمە بێگومان هەردووە پێخوێن لە لووتی هەر ئینسانێک، هەر هاوڵاتی چ وڵاتە بێ، مای نیگەرانی و ناڕەحەتیە بۆ هەموومان. لێرە شەوە سەو سەرخۆشی خۆم بۆ قوربانیەکانی ئەو ڕۆژە دووبارە دەکەمەوە، و دەڵێم ئەو حادیسەیە حادیسەیەکی زۆر ناجۆر ناڕەحەت، و ئەو دەستی ئاژاوەیە کە خۆپیشاندانێک لە چالاکیەکی مەدەنیەوە کە کارێکی زۆر شایە سروشتیە، خەڵک مەزاهەرە بکە، خەڵک خۆپیشاندان بکە، و بە ئیجازەی پارێزگاری سلێمانی و ڕێگە ئوسوڵ و قانونەکان ئاڕاستەی ئەو خۆپیشاندانە دەربڕینی ناڕەزایی مەدەنی بەو شێوەیە لێ بکەوێتەوە و پەلاماری بارەگا و پەلاماری دەستگاکانی تر بدرێ، و ئەو ڕووداوە ناخوازراوەی لێ بکەوێتەوە خۆی لە خۆیدا جێگەی هەڵوەستەکردنە. بەڵێ من وەکو سەرۆکی حکوومەت ئەرچی سەرشانمە لەگەڵ هەواڵەکانی ترم لە ئەنجومەنی وەزیران و لەگەڵ پارێزگای سلێمانی و دەستگا پەیوەندیدارەکان هەموو کاری بکەین بۆ ڕێگرتن لەو جۆرە حاڵەتانە. بەڵام لێرەشەو پەیامێکم بۆ ڕۆشنبیرەکانی وڵاتەکەمان، پەیامێکم بۆ خەڵکی دڵسۆز و خەمخۆری وڵاتەکەمان، بۆ دەستگاکانی ڕاگەیاندن، بۆ دکتۆرەکان، بۆ کارمەندەکانی تەندروستی، بۆ ئەو هاوڵاتیانەی ئەم وڵاتە کە دەیان دکتۆر ئاسۆیان پێشکەش بە ئازادی ئەم وڵاتە کردو، ئەم ئاوەدانیە لێکەوتەوە هەموومان پێکەوە بڵین نابۆ کردی پیشی قبوڵ نەکەین لە کەس یاری بە چارەنووسی ئەم ملەتەکە لە داخی ئەم یا داخی ئەو لە بەر تەسخیر حساباتی سیاسی ئەم و ئەو. ئەمڕۆ ڕۆژی ئەوەمان نییە ئەم کاروانە پەخەین، و
او ساله های ساله خریچی سرینوی اسوارکانی شرین او خوینو ازمون یک بینی نکایه و کلجر سعی پرلمانی خومانه بوچون جاوازکان و ناکوککان سعی پرلمانی خومانه کوکین و راوش کن لاو تکبیر کن لعنده وقتا کمان او استا بو زمان زبره بو زمانکا امرو وایلی هاتوه زمانی تخمین کردنو ناشرین کردنی سر تاجوانی هنی امولاتا شیفی گفتاتو هیچ تیفی لیه ببری نکنه او تنها و تنها بقصی منو بقصی چاکس اکمان نکره لجه او حالی که هی رای چی گشتی و دروز بکره که همو امولاتا بخاطه بر آسوی چی زور ندیاره و من پیویستی بوایا خلچی دلسوزی امولاتا دکتور برهم احمد صالح اگر کاری چی خراب که و یاری بچار نوسی امولاتا بکالی قبول نکره لکس قبول نکره و او بر رای گشتی دکره بوده که همومان بین سردن کز لونیه با رایگرتن لدلی دلی باز کن رخنه باز کن بلای زور هی و سر بشم سر هم دید کرد بلای هم زمانی چی هی شوازی چی هی لرده قانون و چهر سری دکی من دمه اوش را بگینم با روژی روداوکی روژی پینشما معمالی ایما لسر او موضوع لرده قانون و دبی اما چشهی نه چکیه، نه پارتیه، نه گوران، نه یک گفتو نه هینه که با قانون لرگی دزگاه قانونه کنه وکو حکومت معمالی لگل دکین با او مبستش برگر من داوه لجنه چی لیه کولی نوا لسر تاسری او وضع او رو داوانی روژی پین شما بنی نوا و من دنیو دیر شو رای بگیرم که حاکم محمد قراخی سکرتیه بی انجومنی وزیران که خوی پارزری چی ناسرا و یچی خلچی چی شارزای لموارانه به حالکاری کمال خلق لدزگاه جا جا کنی حکومت و هنگی خلقی دروی حکومتیش دانیشین لسر وردکاری او روداوانا حکارکانی او روداوانا او دستی آجاوی که دوی امگرژیه بتقینه تروبی که با دستکلای مرانی سیاسی که دانی اموزای کردستان من دلیاتا لکن با قانون لرگی حکومت و دزگاه کنی قانون و اجراعاتی قانونی لگل دکره نامه امبکینه مسئله سیاسی بلام اونده دلیم ام جلوی که هیا و تایبتی با دزگاه کامی راگه اندن ام زمان زبره ام توتره حالتی دل راوچه و نخوششی دروس کردوا بشی زوریشی لسلیمانیه و لسلیمانی مکن سلیمانی خود اندزانن سالهای سالا با تا چقی من بنانی کمالک بینو بره که رنگانوی بوا لخزمت گزاره کنی سلیمانی و اکو دلیم برونی با عشقرایم کز لولایانانی امرو بشکن لم هاوچی شو من بنانی سلیمانی نتوان خواهد بیا بریب کن لوزا بلا من لیم جده و نامه بچما وردکاری او مسئله و خوچی و شهر دزانی علی چیه ما بس من اویا تی پر رینی بروین لا تکمن او دان کینو سلیمانیش قربوی او وزعانی رابردوی بوب کینو من پیم وایا لم سالی رابردوی که دز بکار بوین لگر رفیقه کان مانا لگر پاریزگای سلیمانی لگر وزیر برویزه کان لگر دزگاه کانی تی حکومتی هریم هاو من داوا با ایخی چی زور ببواری او دان کرنوی سلیمانی و قربو کرنوی چشکانی رابردوی بلینو بعدم لیرین لم خستخانه و خوب باشه بسی خستخانه چهار ساق رو یلا کش کنیم با این نلیم لیه نکنیم کمالت پروژه لم سلیمانیه پچی خراب و کمالت پروژه راوسته بو کمپی نویزن که سلیمانی دو سال بو راوسته بو سو چل خانوکه که نو من نبو مده سو چل راوسته بو پرچی هواری شر که راوسته بو یا خو کرابو چهار ساق رو یلا کش که او حالته که بیزنه من دلنیات آنه کم با راوستان سر او مسلان لروجی دز بکار بود مانوا به همتی او رفیق آنه من خریشی بسر بدوادا چونو خسنو گره او پروژانه و امرو بران سیلی وضع اشاره کمان کن برای ورگی کن به ماوی شراب بردو پی مای خلچی به وجدان دلی بوجانوی چی آبوری بوجانوی چی آودانی روی کردو تناچه جا جاکانی سلیمانی و زور لو پروژانه کوتونو توکار او کمپی نویزان کو که من هیوا دارم به تایبتی دزگاه کنی را گیندن لدرفتی چی نزی که بتوانن سردانی بکن
لما وی چین زیک ها فیزی کمی تعود به زنکوی آمریکی لما وی چین زیک ها تعود به ما وی بین سوشل خانوکا و پروژه کانی که لیل سر دکره به نسبت 400 قربی لای کشوا اما پروژه که کاملا چشو جیرو گرفتی زوری که اول راجی کمی دست بکار بود منو کارمان لسر کردو و او مشکل اینی تعاقد یعنی که هی مشکلی زور گوری که ابوه اتوانم بلم عقدی چی سقطی کاملا چشو جیرو گرفتی او توی که ابوه چهار سر کردنی و التزاماتانی که لسر حکومت بازار حسن نبود بلم بر رایش بگر کاملا خلچ قانونی و قراردن لسر و کهاتی انجومن وزیران او چشه حل بو احالکه و با مقاولی فی تازه و به ترخان کردنی بوجه چنیه بلان از اکم به دنیای شو پیتان بلم او تنها و تنها او جوابی او مسئله اینو با وایی حد اوش پرسیار یکا که خلق دیگه پرسیاری چرا واش من به دنیای او پیتان بلم هیچ تک من نیم بیشار ما بطلق رفیق کارنش بانه به شوی چی شفاف و کراوان قصده کهیم رقابه مالی دزگاهی چی چالاک و کارای نمشاره و راپورت کارنی رقابه مالی نردراو بو ادعای عام ده همو بوارا کانه یک بوارو دو بوار بازناتا و او روشش خون لگل رقابه لگل ادعای عام کبو نو یک مان کرد که دو دلی نکن لبا دو عدا چونی راپورت کانی چاو دلی دارایی اوی لسر حکومت و لسر سرکاتی انجمنی وزیان بیر بیر دو دلی هاو کاریت دبین بو اوی مالی عام پاری خلق محفوظ بیتو مصان بیت اما مدخلی که با بابتی چی تر بولای ایو کمی بسید کم ایمه لبرنامه چکسازی خوامن بردوامی پیان وای ولام دانوی او حالتی که امرو لکردستان هی ولام دانوی او آجا و جری و گرژی و زمانی تخوین و تشهیر پی کردن یک ولامه چکسازی و آودانی و خزمت کردنی کمالانی خلچی خوامن باشه امرو ایمه حتوین و هنچنین لبرادران رئیان و ابو برنامه ایشتر دوائی بخین تا او راجعی لم جیگین لبا او رفیقانی سلمانه ایمال سر او برنامه کاری خومنده که و پیم و آیا خلچی به وجدان دبینه ایم برنامه و اولویاتی چک سازی من جدیه دکره خیراتر بیه دکره باشتر بیه دکره قولتر بیه با او مبستش ایم همه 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 لبا پرلمانی کدوستانه کاری چی گرنگا دیانوار سر او بابتا امسال چاوروان بوجه بغدا یگلایی بیتوا با ایمو خومان لی خومان و آمادین با راگاندنی بوجه خومان و کشکش کرنی با پرلمان لوانه لم ماوان زیکا لبغدا یگلایی بیتوا منیوا دارم او رکوت نرمانه که همه بولا در حکومتی عراق لناو قانونی نیزانیه جیر بیر بلام دنوی نیساو پیتان بلام او بوجه امسال اولویتی دوزی نوی هلی کارا با گنجکان من با خلچی ولاتکا من هلی کار تنها و تنها لرگی تعینات ونا بلکو کومالک برنامه هملاین لگل کرکی تایبد لگل دزگاکانی پرورده و فیربون و خندنی بالا با مشق پی کردن و راهنانی خلق با بازاری کاری نوی لو باره و من هیوادارم بتوانین کومالک نمونه باج بده این کمالک دست پشکری عبوری و خزمتگزاری گورب که این با اولاد کمان اما خوشکو برای هم چشو جورو گرفتانی دوباره دکم و روه کارت اولاد کمان نبه بیه تمای شلاجان و پرخستنی برنامه کمان به دلنی ایه و دوپاتی دکم و اما لسه برنامه چکسازی لسه برنامه آودانی خومن بردوام دبین از تنگ من دیتا ره لجاتی اوی همو کاتا کمان خریشی او کارو خزمت گزاریانه بین و داخل با هوی امواز آواده به دوچاری چشی تل بین او هزو توانانه هم همانه بلای ترا بروا بلا بدونی ایه و دلیم امواز آنه هلین کارکاتا سر اولویاتی خومن بلا هم دکه به تو سر پشتیوانی و حوکاری ایوه ایمه للایک کوا ارچی سرشان من و که حکومت پرستنی دسکوتکانی رابر دو مانه که دسکوتی زور و زوندن او رفیقانی پیش ایمه کاریان کرد و کاری باشیان کرد و بلام کاملک چشو جیرو گرفتی شن با بجهشتو که من ایجلم جگه ایجلکم لگل او رفیقانی ترما دلین هیوادارین ایمش کاملک دسکوت خینا پال دسکوتکانی رابر دو بلام به دلنیایی شوا کاملک چشو جیرو گرفت و رفیقانی دوی خومن بجه چاره سرکنی چشم جلو گرفته کن لرگی حلب جاردنه لرگی پرلمانه لرگی قانونه با قانون اما بنمای جیانی پیشکوتو شهرستانی دیموکراتی
سبارت با وضعي باريزغا كان مسألي حلبجار نيج ليرو دمي او بلن لم حرتيا اما دميكا بريار من لسر او كوك وينكا انجمني باريزغا كاني كردستان حلبجاردن لوادي شي نزي كابكا بلان لبر كومالك برسيار لسر كوميسيوني بالاي حلبجاردن لرغي بغداوة بي ياخد لرغي كوميسيوني نوي هرمي كردستان او بي كومالك باسو خواسه بو تغيشتنا انجام لسري من ليرامي بكورتي و بخطي او بلن برسياري چي زور روايا كي استاكو ملك بابت هاتو تبيشو لسرحي اسر بخو كان كتراوة ربطي پيوستي سلطي تنفيزي لعراقا هنبه هنگه لو دا صلاتاني كي هيانا اما كو ملك برسيار دهينة تبيشو بو سر بخوي ام دزگايانا بو وضعي حريمي كردستان سر باري اوش كو ملك التزامات اقتصادي و عبوري كيا هيا پاري كيا هيا رازانم اوه كبو امان تقديم كربو 40 مليون دولار بو رخصان دمي حلب جاردن بلام من لم حرته داون كردو لقل سروچي فراكسيون اکاني پرلمانا كو ببينوا دانشين برياري كي كوتاي لمسالي وادي حلب جاردني انجمني پاريزگا كان بدين كدا معنوية من للاي خموكو سروچي حكومة و رفيقة كانم لانجمني وزيران دا معنوية بزوترين كاد ببين و لرغي حلب جاردنا و خلق ما في خوية تي يونراني خوي حلب جيري و حولو بدا چارسي او چشو جيرو گرفتار نبكاكا لایمه بسته لرگی مطمئنه دن با خلکانی که دیوه امرو دوباره خوشکو برایر ولاته چی برو آودانی و برو پیشکوتن و برو گشه سندنی چی لبرچاوه کدنوی ام خستخانانه کدنوی ام پروژانه خزمت گزاری آودانی بری من دوبون و رنجی ایوه اینی براو خوشکو کسو کاری ایوه و پیشمرگکانی که با خینی خویانه معزادیان با ملاته یه منخشان لجه هیچ پاسارک بواری تکدانی ام وصعا قبول ناکره و حکومتی حریمی کردستان که حکومتی خوتانه لرگی قانون و معامله لگل ام وصعا دکا حولی هیور کردن و آرام کردن و ام وصعا دادا بلام هر کسی بیوه ام وصعا تیب بدا من نکر حکومت هم و خلچی کردستان لی قبول ناکره.